ڕەنگە کاتێک کە ڤایرۆسی کۆرۆنا باسەکەین لای ئێمە کەمێک هێمن بووبێتەوە، بەڵام لە چەند وڵاتێکی جیهان هەیە تا ئێستەش ژمارەیەکی زۆر زۆر تووشی ڤایرۆسی کۆرۆنا ئەبن، بەتایبەت ڤایرۆسی کۆرۆنای جۆری ئۆمیکرۆن، بەتایبەتی لە وڵاتی بەڕیتانیا کە چەند ڕۆژێک پێش کریسمس خەریک بوو کە قەدەغەی هاتوچۆ ڕابگەیەنن ئەونە زۆر بوو حاڵەتەکان. لەبەرئەوە حەزمان کرد ئەمڕۆ باس لە ڤایرۆسی کۆرۆنا بکەین جۆری ئۆمیکرۆن و هەروەها باس لە چارەسەرە تازەکەش ئەکەین کە لەلایەن شەریکەیەکەوە وا دائەنرێ کە چارەسەری ڤایرۆسی کۆرۆنایە و هەروەها باس لە ژەمی سێیەمی ڤایرۆسی کۆرۆنا ئەکەین ڤاکسینەکەی بزانین چۆن و چۆنیە لای خۆمان بەردەستە یاخود چۆن بەرگری ئەبەخشێت ئەمانە هەموو باسەکەین لەگەڵ دکتۆر پەیوەست جەمال جەلال کە بەڕێزیان پسپۆری ڤایرۆس و بەرگری لەشن. سڵاو لێ بێ دکتۆرە بەیانیت باش. سڵاو لە جەنابیشت. سڵاو لە هەموو بینەران. زۆر سپاس. سپاس بۆ میوانداریتان. زۆر سپاس بۆ جەنابیشت. دکتۆرە با سەرەتا لەوە دەست پێ بکەین بزانین ڤایرۆسی کۆرۆنا جۆری ئۆمیکرۆن چیە و چۆن توشمان ئەبێ؟ دەستت خۆش بێ. لە ڕاستیا ڤایرۆس وەکو هەموو ئەم ڤایرۆسەش وەکو هەموو ڤایرۆسەکانی تر بەردەوام لە گۆڕانایە و ئەمەش چاوەڕوانکراو بووە کە ئەم گۆڕانانەی هەبێ. لە ڕاستیا ئەم جۆرە تازەیە نزیکەی 32 گۆڕان لە ناو بەرگی ڤایرۆسەکەیا ڕوویاوە کە پێی وترێ spike، ئەو شوێنەی کە شوێنی پێوەنووسانە بە خانەکانی مرۆڤەوە 32 گۆڕانی تیا کراوە کە ئەمە لە ڕووی جینیەوە ژمارەیەکی زۆرە لە گۆڕان کە وا باوەڕەکرێ کە لە سیفەتەکانی ڤایرۆسەکە زۆر شت بگۆڕێ. بە تایبەتی ترسە گەورەکە ئەوەیە کە ئێمە ئەو ڤاکسینانەی کە تا ئێستا دروست کراوە لەسەر ئەساسی ئەم جینەکانی ئەم پرۆتینەی بەرگی دەرەوە دروست کراوە، بۆیە هەموو باوەڕەکان ئەوەیە کە ڤاکسینەکان دەوریان نەمێنێ کە ئەم گۆڕانانە هەبێ. هەموو نیشانەکان وەکو ئەوانەی پێشووتر نییە. ڤایرۆس بە شێوەیەکی گشتی کاتێک گۆڕان لە خۆیا دروست دەکا کە ببێ بۆ مانەوە خۆی هێڵێتەوە. ئەم ڤایرۆسەش بەهۆی ئەوەی کە کەرەنتینی پچڕپچڕی زۆر زۆر ڕووییا لەم چەند دوو ساڵەی ڕابردووە و هەڵبەز و دابەزێکی زۆر، سترێسێکی زۆر بۆ خەڵک دروست بووە، ئەمانە هەموو وای لە ڤایرۆسەکە کردووە ئەم گۆڕانانە سەریعتر بێت تیایا، یەعنی وەکو هاوشێوەکانی تری ڤایرۆسەکە کە بە ساڵی جارێک گۆڕانێک دوو گۆڕان دروست دەکا، ئەمیان وا نییە، ئەمیان گۆڕانەکان زۆر زۆر زیاترە، بۆیە ترسەکە زیاترە لەوەی کە ڕووبا هەشتاکە. قسەکانیش سەرەتان بەڕاستی چونکە نزیکەی مانگێکە سەری هەڵداوە و زۆربەی زۆری وڵاتانیش تەقریبەن بڵاو بووەوە تیایە ئێستا خۆشبەختانە جارێ نەگەیشتووە وەکو ڕووی تیۆری نازانین گەیشتووە یان نا نەگەیشتۆتە لای ئێمە بەڵام ئەوەی من ئەمەوێ دڵنیایی بەم بە خەڵک کە نەترسن چونکە ڤایرۆسەکە وردە وردە ڕاستە زۆر سەریع بڵاوە بێتەوە بەڵام ئەوەی کە تا ئێستا هەیە نازانرێ ئەو گۆڕانە زۆرەی کە تیای ڕوویاوە ئایا ئەبێتە زوو نەخۆش خستن زۆر نەخۆش خستن یاخود ئەبێتە زۆر هۆی بڵاو بوونەوە ژمارەکان زۆرن لەبەرئەوەی مەوسمەکە وایە یانی وەرزەکەمان وەرزی پەتایە. عیلاقەی بەوە نییە ئەم ڤایرۆسەیە لەوانەیە لەگەڵ ڤایرۆسی تریشا تێکەڵە بێ. ئەوەی خۆشبەختییە لەمەیا دەرکەوتووە کە ئەو ڤایرۆسە وەکو جۆری دەلتا و بێتا و ئەلفا توندی نییە، ڕاستە سەریع بڵاوە بێتەوە. شتێکمان هەیە لە ناو زمانی پزیشکیا bronchitis و pneumonia. ئەو ڤایرۆسەکان جۆرەکانی ترە چوونە ناو قوڵایی سییەکانەوە. ئەمەیان ئەم جۆرە تازەیە هەر لە قوڕگا ئەمێنێتەوە، دابەشبوونەکەی لێرەیە بۆیە ئیلتیهابی قوڕگ زیاتر دروست دەکا. بەڵام ئەوەی گرنگە نە تام و بۆن لە دەستەی نە تووشی یانی ئەوەی کە تا ئێستا تووش بووە نە ئۆکسجینی پێویستە نە هینێک ئازاری زۆر وەکو ئەوانی جۆرەکانی هاوشێوەکانی تەنها ئەوەیە وەکو پەتایەکی وەرزی سادە ئەیگریت و تەواو ئەگەر کەسێ ڤاکسینیشی وەرگرتبێ نیشانەکان زۆر زۆر سوکترە لەلای. باشە نیشانەکانی تەنها وەکو پەتایە یاخود شتێکی تری هەیە جیای کاتەوە؟ چونکە ئێستا لەم وەرزەیا پەتاش زۆرە چۆن جیای کەینەوە؟ پەتا زۆرن پێو جیا ناکرێتەوە ئاخر بۆیە ئەڵێم ئەو ژمارە زۆرانەی کە ئەوترێ ئایا هەمووی کۆرۆنایە؟ بەڵێ. یانی دڵنیایی هەیە کە هەمووی کۆرۆنا بێ یاخود تێکەڵی ئینفلۆنزاش بوو چونکە هەمان نیشانەکانی ئینفلۆنزای هەیە ئەم جۆرەیان ئاوبەلوتە هاتنە خوارەوەشی زۆرە و ینی ئەوەی کە پێی وترێ بەڵغەم و sputum کە لە دەم یەتە دەرەوە ئەمەی زۆرە چونکە زۆر لە ناو قوڕگا ئەمێنێتەوە ناچێتە ناو قوڵایی سیەکانەوە ئیلتیهاب دروستکە لەبەرەوە شە نیشانەکانی. لاوازترێکە لەوانەی تر. یانی ئەمە لە ڕووی ئیپیدەمیۆلۆجییەوە، لە ڕووی زانستییەوە پێمان ئەڵێ ڤایرۆسەکە وردە وردە ئەم گۆڕانە گەورانە کە لە خۆیا دروست دەکا نیشانەیەکی باشە بەرەو نەمان چوونی. چونکە خۆی لاواز دەبێ وردە وردە. بەڵێ دکتۆر ئەگەر سەرەتا بگەڕێینەوە بۆ شوێنی سەرهەڵدانی ئەم جۆری ئۆمیکرۆن بزانین لە کوێوە سەری هەڵدا؟ خۆی لە ئەفەریقا، ئەو گرووپەی کە بێتای دۆزییەوە هەمان گرووپن. کە دەستنیشانی ئەم ئۆمیکرۆنیشیان کردووە بە شێوەیەکی کتوپڕ، ئایا سەرچاوە سەرەکیەکەی ڕێک لە ئەفریقا بووە نازانێ بەس لەوێ دەستنیشان کرا، ئایا لە وڵاتێکی ترەوە، خۆ مەرج نییە لەوێ بێ، لەوانەیە لە وڵاتێکی ترەوە سەردانێکێک سەردانی کردبێ و بڵاو بووبێتەوە. ئەوەی کە هەیە ئێستا زۆر سەریع بڵاوەبێتەوە بەڵام وەکو وتم نیشانەکانی زۆر لاوازە. باشە دکتۆرە ڕێژەی مردن چەنێکە؟ ڕاستە سەریع بڵاوەبێتەوە بەڵام زین ڕێژەی مردن؟ ڕێژەی مردن زۆر زۆر کەمە یانی تەقریبەن سێ ڕۆژ پێش ئێستا یەکێک لەوانەی کە توش ببوون لە ئەمریکا کە بەم ئۆمیکرۆن توش بووە مردووە لەبەروی ڤاکسین هیچ جەمە ڤاکسینێکی وەرنەگرتووە و خۆشی هەنێ نەخۆشی هەبووە کەسەکە یانی ڕێژەی مردن زۆر زۆر کەم دا زۆر زۆر دابەزیوە لە چاو دەلتا و بێتا و ئەلفایە. زۆر بە خۆشحاڵیەوە ئەمە هەواڵێکی زۆر زۆر خۆشە بەڵێ بۆیە ئەڵێم کەس با نەترسێ. ڕاستە بەپێی زانیاری خۆت و بەپێی ئەو شوێنەی کە ئیشی لێوە ئەکەی گەیشتۆتە ئێرە حاڵەتەکە یاخود لە کوێیە ئێستا نزیکترین شوێن لە ئێمەوە؟ نزیکترین شوێن لە ئێمە لە تورکیا زۆر زۆر بڵاوە ئێران زۆر زۆر بڵاوە بەڕاستی بۆ ناو وڵاتی خۆمان نازانم. چونکە جارێ نە شێوازی دەستنیشانکردنەکەی دیارە، ڕاستە هەر بە PCR دەستنیشانەکرێ، بەڵام ئایا ئەو کیتەی تایبەتە بۆ دەستنیشانکردنی ئۆمیکرۆن هەیە لێرە؟ ئەوەیان نازانم. کەواتە ئەوەی کە جیای کاتەوە جۆری ڤایرۆسەکە ئۆمیکرۆنە یاخود ئەوەی پێشووترە ئەوە بەردەست نییە لێرە؟ ئەوە بەردەست نییە نەخێر، بەڵام قورسیش نییە بەردەستخستنی، بەڵام ئەوەی کە هەیە چونکە زۆر زۆر نیشانەکانی لە پەتای وەرزییە چییە؟ دەستنیشانکردنەکەی بڵێین جیاکردنەوەکەی هەروا لە ڕووی کلینیکییەوە تۆزێ زەحمەتە. باشە دکتۆرە مادام نیشانەکانی زۆر لە پەتای ئاسایی چی ئەچێ تۆ ئامۆژگاری تۆ چیە بۆ هاوڵاتیان لەم وەرزەیا چی بکەین ئەو کەسانی کە توشی پەتای ئاسایش ببن؟ بەڵێ لە ڕاستیا بەهۆی ئەوەی ئەم ئێستا ئەم پشووەمان هەیە و لەم ڕۆژانەشا ها تێکەڵاوبوونەوەیەکی زۆر هەیە لە خەڵکا شوێنە شوێنە داخراوەکان بە ڕای من ئەمە ئەمە قسەی WHH دوو ڕۆژە پێش ئێستا دەری کردو ئەڵێ با ئەو شوێنانەی کە داخراون ئەوە ئاڵوگۆڕی هەوای زۆر زۆر تیابێ شوێنە داخراوەکان یعنی تەهویەی باش بێ شوێنە تەهویەی باش بێ ڕێگری کەمە ڕێگریە کرێ لە بڵاوبوونەوەی ڤایرۆسەکە بۆیە تێکەڵاو نەبوون ئەمە یەکێکە لە شتەکان کە لە کۆرۆنایە یانی بۆ بە ئیجباری تێکەڵاو بوونی زۆر نەچوونە شوێنی داخراو بەڕاستی چونکە یەکێ توش بێ ژمارەیەکی زۆر خەڵک توشەبێ لە هەمان کاتا وەکو وتم شێوازی گواستنەوەکەی زۆر زۆر سەریعە. لای خۆمان تۆزێ خۆپارێزیەکان کاڵ بۆتەوە دکتۆرە بەڵێ. تۆزێ نیە زۆر. ڕاستە ڕاستە ئێستا بە بۆنەی سەری ساڵەوە ڕەنگە چەنەها جۆر ئاهەنگ بەڕێوە بچێ و شوێنەکانیش داخراوە. من هیچ تەوسیەی ئەوە ناکەم خەڵک بچێتە ناو ئەو ئاهەنگە داخراوانە قیچێکە دوو ساڵە کە خەڵک خۆی پاراستوە با ئەمەشی لەسەر بێ تەسەورەکەم من بە تەسەوری خۆم دوو هەفتەی هەفتەی داهاتوو هەفتەی دواتریش تۆزێ ژمارەکان بەرز دەبنەوە لە لای ئێمە بەهۆی ئەو تێکەڵاوی ان شاء اللە وا نابێ بەس بەهۆی ئەو تێکەڵاویە و خۆنەپارێزیەوە تەسەورەکەم یانی. باشە دکتۆرە ئەم ڤایرۆسە بۆ منداڵان چۆنە توشبوونی ڕێژەی منداڵان چەنێکە؟ ڕێژەی توشبوونی مناڵان زۆر زیایی کردووە لە چاو جۆرەکانی ترە هەموو مینە لەبەر چی یەکێ لە سەبەبە گرنگەکان وتمان ئەگەر یەکێ ڤاکسینی لە خۆی یابێ نیشانەکان زۆر کەمە مناڵ ڤاکسین نایە لە خۆی لەبەر ئەوە و تێکەڵاو بوونی مناڵیش زۆر مەکتەب و شوێنەکان گشتیەکان هەمووی کراوەیە بە ڕووی هەموو کەسێکە لەبەرئەوە ڕێژەی مناڵ زیاتر توش بووە. باشە دکتۆرە نیشانەکانیش لە مناڵا هەر هەمان نیشانەیە لە گەورەیا؟ هەمان شتە بەڵێ. بەڵێ تۆزێ مناڵ بەهۆی ئەوەی کە وەکو وتم ڤاکسینی وەرنەگرتووە پێشتر بەرگری نییە لەوانەیە نیشانەکان تۆزێ توندتر بێت یایانە. ڕاستە دکتۆرە باس لە جۆرە چارەسەرێکی نوێ ئەکرێ حەپێکی تازەیە کە یەکێک لە کۆمپانیاکان ئاماژە بەوەکە کە وەکو جۆرێک لە چارەسەری ڤایرۆسی کۆرۆنا ئێمە وەکو لایەنی پزیشکیەکە ئەزانین کە ڤایرۆس کەمێک زەحمەتە با بڵێین چارەسەر بۆی بزانین ئەم جۆرە چارەسەرە چییە؟ بەڵێ ئەمە جۆرێکی تازەیە و حەبێکە هەر فایزەر دەری کردووە پلاکسی ڤیریدی پێڵێن لەگەڵ جۆرێکی تری ئەنتی ڤایرەس ڤایرەسەکانە دژە ڤایرەسەکانە وەرئەگیرێ بەیەکەوە لە ڕاستیە لە دەرکەوتنی نیشانەکانەوە تا پێنج ڕۆژ کەسەکان وەری ئەگرن ئەوەی کە تا ئێستا تاقیکراوەتەوە نزیکەی لەسەر سێ 4000 کەسێک. تاقیکراوەتەوە بینراوە ڕێژەی تووشبوون و داخڵبوونیان بە نەخۆشخانەکان 50% بۆ 60ی کەم کردوتەوە. کێ زۆر باشە کە وەریگرێ؟ ئەو کەسانەی کە نابێ ڤاکسین وەرگرن. مەسەلەن autoimmune disease یان هەیە، نەخۆشییەکانی بەرگریان هەیە، یاخود نەخۆشیە درێژخایەن زۆر درێژخایەنەکان لە کۆئەندامی بەرگریانە کێشەیەک هەیە، ئەم کەسانە یا ئەوانەی کە گورچیلە و جگەریان نەخۆشە ناتوانن ڤاکسین وەرگرن، ئەکرێ ئەم عیلاجە وەرگرن، ئەویش لە کەیە؟ لە سەرەتای دەرکەوتنی نیشانەکانەوە هەتا پێنج ڕۆژ وەری ئەگرێ. وەلو ڕێکخراوی خۆراکی جیهانی ئاماژەی بە شتێکی ژاوە ئەڵێ ئەو دژە ڤایرۆسەی کە وەرەگیرێ لەگەڵیە ئەبێتە هۆی دەردانی جۆرێک لە ئەنزیم کە ئەم ئەنزیمە ڕێگریەکە لە هەر جۆرە چارەسەرێک کە وەریەگری یعنی هەمووی بلۆکەکە نایەڵێ ئیش بکەن ئەوانەی تر لەبەرئەوە ئەبێ ئەبێ لە ژێر چاودێری پزیشکا بێ. ڕەنگە گەر یەکێک نەخۆشیەکی تری هەبێت چارەسەری تر وەرگرێ ئەوە بۆ ئەو ئەوانە گونجاو نەبێ. بەڵێ تۆزێک با باسی ڤاکسینی کۆرۆنا بکەین دکتۆرە لە هەموو دنیایا ئێستا وای لێ هاتووە زۆربەی کەسەکان ژەمی یەکەم و دووەمیشیان تەواو کردووە بەڵام هەندێک کەس هەیە لێرە تا ئێستا باوەڕی پێی نییە ژەمی یەکەمیشی نەکردووە یا یەکەمی کردووە تۆزێک نەخۆش کەوتووە نایکا دووەم ناکا ڕێنمایی تۆ چییە دەربارەی ڤاکسینی کۆرۆنا؟ ڤاک کۆرۆنا هەر وەکو یانی من بەڕاستی ئەوەستم لەبەردەم و کەسانەی کە ئەڵێ باوەڕم پێی نیە باوەڕت بە چی نیە یانی بۆچی باوەڕت پێی نیە یانی ئێمە خۆشی خۆشی عیلاجێ شتێک بکرێ بۆ ئەوەی تۆزێ ڕزگارمان بێ لەو لەو نەهامەتی کە تیایا بووین دوو ساڵی ڕابردوو یانی باوەڕ بە چ شتێکی نییە مەسەلەن ڤاکسینە لەسەر پرۆتۆکۆڵێکی جیهانی دروست کراوە ئەمە کۆمپانیای گەورە گەورە بەڕێوەیە بە خۆی کێشەکە لە کوێوە سەری هەڵڵاوە؟ هەر لە سەرەتای دروستبوونی کۆرۆناوە بە نەزەریەی موئامەرە سەیری کۆرۆنا ئەکرێ. ئەمە کێشە گەورەکەیە. ڕووی لێت ناشارمەوە میدیاش دەورێکی زۆر زۆر خراپی بینیوە لەم مەوزوعە. یەعنی لە باتی ئەوەی خەڵک بترسێنرێ، وەرە باسی میکانیزمەکانی ئیشکردنی ڤاکسینی بۆ بکە. قەیناکە مادەم خەڵکمان گەیشتۆتە ئەو level ەی کە باسی ڤایرەسەکە لە هەموو شوێنێک هەموو کەسێ باسی ئەکا، دەبا ئێمەش ئەونە زانیاری بین بزانین ڤاکسین چییە؟ بۆچی دروست دەکرێ؟ ڕاستە لە دنیایا کۆمەڵێکی خەڵکی زۆر هەیە کە دژی بەکارهێنانی ڤاکسینن ئەمە جیایە بەڵام ئەمە لەبەروی نەزەریی موئامەرەی لە پشتەوەیە هەر لە سەرەتاوە بۆیە ئەو باوەڕە ئەکرێ کە ئەمەش خراپ بێ بەڕاستی ئەوەی کە تا ئێستا دەرکەوتووە ئەوەی ڤاکسینی وەرگرتبێ نیشانەکانی بە تووشبوونی ڤایرۆسەکە لە هەر جۆرێک بێ نیشانەکان زۆر زۆر کەمترە یا هەر نییە لەبەرئەوە هەر کەسێک بۆی ئەگونجێ لە ئێستایا بڕوا ژەمەکان لە خۆی با با دەستی پێ بکا درەنگ نیە چونکە تۆ هەم خۆت هەم چواردەورەکە دەپارێزی یانی شتێک نیە ئەمە وەکو عیلاجێکە بۆچی هەموومان ئامادەین تا شەش ساڵی یەکەم مناڵەکانمان ڤاکسینی لێ بەین ئێ خۆ هەر هەمان میکانیزمی دروست کردنە بۆچی بۆ ئەوان خەتەر نیە ئامادەین بۆ ئەوە بکەین بۆ بۆ مناڵەکانمان نەیکەین بۆ بۆ خۆمان نەیکەین بەڕاستی بەس یەک شت هەیە کە حەزەکەم زۆر ئاماژەی پێ بەم ژەمەکان کە دانراوە یانی بە وردی دانراوە مەسەلەن ئەبێ شەش بۆ هەشت هەفتە کەمتر نەبێ بەینی ژەمی یەکەم و دووەم لای ئێمە لە سەرەتاوە سێ هەفتەش بووە بزانم ئێستا زیا کراوە بەڵام وا باشترە بۆ ژەمی سێیەم هەر کەسێک بیەوێ وەریگرێ لە شەش مانگ کەمتر نەبێ بۆ لەبەرەوەی بەرگری خۆی هیلاکە مەشغوڵە بۆ ئەوەی هیلاکتر نەبێ. ئەو کاتە باشترین کاتە کە تۆ لە دوای شەش مانگ بەرەو دواوە ئینجا کە بتوانی ڤاکسینەکە بەکار بێنی بەڵێ. زیاتر سوودی لێ بینرێ. باشە دکتۆرە زۆر جار تۆ باسی میکانیزمی ئیشکردنی ڤاکسینت کرد پرسیارێکم هەیە زۆر جار من لە هەندێک کەسم بیستووە کەسەکان یەعنی ڕۆشنبیریشن ئەڵێن کاتێک کە ڤاکسینەکە ئەین لە خۆمان یەعنی کەسێک ڤاکسینەکەی یاوە لە خۆی ناچن بۆ ماڵی بۆ نمونە ئەڵێن نەخۆشیەکە ئەگرینەوە لێی حەزەکەم تۆزێک باسی ئەو بابەتە هیچ ئەمانە هیچی ڕاستی نییە یانی هیچ ئەمووی دوورە لە ڕاستیەوە هەیە هیچ نیشانەیەکیشی لە سەر دەرنایەت ئەڵێ هەستم پێ نەکردووە وام زانیوە ئاویان لێیاوم نازانم گوێت لەوە بووبێ بەڵام من تەئکیدی ئەیەم بەو کەسەی ئەوەی نیشانەی تیا دروستەبێ ئەبێ دڵی زۆر زۆر خۆش بێ چونکە بەرگری ئەوەی هەیە بۆی یانی بۆی دروستەبێ 50%ی ئەو کەسانەی کە فایزەریان بەکارهێناوە یەکەم جار کە تێست کراوە بینراوە کە 50%ی کەسەکان هیچ نیشانەیەکیان نییە هەر هەست بە خۆشیان ناکەن تەنها تۆزێک ئازاری ئەو شوێنەی کە ڤاکسینەکەی لێ درێ درزێکە قۆڵی یەک ڕۆژ یان دوو ڕۆژ تۆزێ ئازاری هەیە و ئیتر هەست بە هیچ نیشانەیەک ناکا بەڵام ئەوەش مانای ئەوە نییە کە بەرگری بۆ دروست نەبووبێ بەرگری بۆ دروست دەبێ بەڵام بەرگری هیچ کەسێ لە یەکێکی تر ناچێ. ڕاستە جیاوازە. باشە دکتۆرە هەندێک. هەندێکیان هەیە لە ژەمی یەکەما زۆر ئازار و بێتاقەت و ئەوەیە کە بەرگریەکەی زۆر کاریگەری هەیە ئیتر بڕیارە یا ژەمی دووەم نەکا ئەڵێ ڕەنگە من پێم نەکەوێ ڕەنگە حەساسیەتم پێ هەبێت تۆ بەو کەسانە چی زۆر زۆر هەڵەیە ئەوە زۆر زۆر هەڵەیە یەکەم نەدانی هەموو ژەمەکان لە کاتی خۆیە من ئێستا تەوسەی هەر کەسێکم دوو ژەمەکەی لە خۆی یاوە شەش مانگ بەسەریا تێپەڕێ و بچێ ژەمی سێیەمیش لە خۆی با باشە ژەمی سێیەم لای ئێمە بەردەستە؟ بەڵێ بەڵێ زۆر کەس بەکاری هێناوە ئێستا وەریەگرێت بەڵام تێکەڵکردنی ڤاکسینەکان باش نییە ئەبێ ئەوە ئاگادار بین لەوە یانی مەسەلەن یەکێ ئەسترازینیکای بەکار هێناوە نەچێ دوای دوو مانگ ئەوی تری ڤایزەر با لە خۆی بۆ نموونە ئەوە باش نییە چونکە سەر لە بەرگری لەشە شێوێنرێ زۆر زۆر بێتاقەتیەکا کەسەکە بۆ ئەوەی نەچێتە ئەو حاڵەتەوە وا باشترە یەک جۆر کە هەڵت بژارد هەر ئەو جۆرە لە خۆت بی ویستت بیگۆڕی ئەبێ تەقریبەن ساڵی بەسەرا تێپەڕێ شەش مانگ شەش مانگ بۆ ساڵێک بڕوا ئینجا کە بتوانرێ ڤاکسینەکان جۆرە جیاوازەکانی تری لە خۆی با کەسەکە. ڕاستە دکتۆرە مادام پسپۆڕیەکەت بەرگری لەشیشە با تۆزێک باس لە خواردن کەین بزانین لە خواردن دەربارەی بەرگری لەش و خواردن و لەم وەرزە چ خواردنێک زۆر زۆر باشە بۆ بەرزکردنەوەی بەرگری. لای من گرنگترین شت لە خواردن گرنگتر خەوە. خەو لە کاتی خۆیا. بەڕاستی ئێمە ئەگەر ئاوا بڕوا بەرەو کارەساتێکی زۆر زۆر گەورە ئەڕۆین کە خەڵکی ئێمە لە دوای دوانزەوە بە خەبەرە. لە دوای دوانزەوە نابێ کەس بە خەبەر بێ. بۆ خەو کراوە. بۆ خەو کراوە. ئەگەر کوردەواری خۆمان بزانین نوێژی شێوانیان بۆ ناوناوە نوێژی خەوتنان. بۆ لە دوایەوە بخەوی. وا تەندروستە. ئێمە لەبەرئەوەی لە ژیانمان ئێستا پڕ بووە لە ڕووناکی، پڕ بووە لە شتێک کە مەشغوڵین پێوەی، ئەویش ئەو جیهاز ئەو جیهازەی لەبەر دەستمانایە و ئەو social media یەی کە هەموو ژیانمانی داگیر کردووە، خەومان بڕاوە. لەبەرئەوە خەو زۆر زۆر کاریگەری هەیە لەسەر لاوازکردنی بەرگری لەش. بۆچی؟ لەبەرئەوەی من ئەمە بە خوێندکارەکانم هەموو ڕۆژێ بیریان ئەخەمەوە بۆیە بیریان بێ. ئێمە کە ئەخەوین لە دوانزەی شەوە سەعاتی بایۆلۆجیمان ئەو کات دەسەکا بە ئیش کردن. هەموو سەعاتێک لە دوای ئەوەوە یەکێک لە خانەکانی بەرگری لەش یەکێ لە هۆرمۆنەکان دەسەکەن بە ئیش کردن. کە ئێمە نەخەوین لە کاتی خۆیا سەر لەم سیستمە ئەشێوێنین. ئەمە یەک. دوو لە دوای خەو خواردن. ڤیتامینەکان، جۆری خواردنەکان کە هەڵی ئەبژێرین، کاتی خواردنمان. یەعنی تۆ پێویست ناکا ئەبێ چوار پێنج سەعات پێش ئەوەی بخەوی نابێ هیچ شتێکت خواردبێ. چونکە بەمانە بەرگری لاوازەکی لەباتی بۆی بەهێزی بکەی. جۆری ڤیتامینەکان، ئێستا ئێمە خۆشبەختانە جۆرەها میوەمان هەیە. بۆچی خۆمان شەربەتی سروشتی بۆ خۆمان دروست نەکەین؟ یانی زۆر زۆر ئاسانە. ئەو خواردنانەی کە ئەکوڵێنرێن زۆر زۆر ئیستیفادەی هەیە بۆ خواردنە کوردەواریەکان دکتۆرە خواردنی کوردەواری ئێستا ئێمە گەنمە کوتاومان هەیە تڕخێنەمان هەیە کە خەڵک گاڵتەی لێ وازانێ کلاسیکە گەنمە پڕە لە پرۆتین پڕە لە مادەی بەسوود بۆمان. ڕاستە دکتۆرە با باس لەو کەسانە کەین هەندێک کەس وتمان زۆر ئیهمالە سەبارەت بە کۆرۆنا هەر خۆی ناپارێزێت بەڵام هەندێک کەسیش هەیە زۆر ترس و دڵەڕاوکێی هەیە ئەی ئەمەیان چۆنە ئەو کەسانە؟ هەردووکی خراپە هەردووکی خراپە ئەوەی کە زۆر زۆر ئەترسێ کە ترسا بەرگری لەشی لاواز کردووە کە بەرگری لاواز کرد یانی چی کرد یانی ڤایرۆسەکە پێی ئەوێرێ. ئەوەی کە ئەترسێ من زۆر کەس ئەناسم ئێستا زۆر حاڵەتم گوێ لێ بووە لە ترسی کۆرۆنا تووشی جەڵتە بووە یانی تۆ خراپ بۆ قەیچەکە با تووشی کۆرۆنا بی خۆ کۆرۆنا شتێکی ئەوە جەڵتەکە خراپترە جەڵتەکە خراپترە یاخود تووشی نەخۆشی دەروونی بووە بەڕاستی زۆر کەس هەیە حاڵەتی دەروونی زۆر زۆر خراپە واسواسی و تووشی واسواسی قەهریە بێ یانی نازانێ بژی. ژیان بەو لە خۆی و لە چواردەورەکەشی تێکەیە. ئەوەش کە ناترسێ بەڕاستی زۆر جار ئەبێ بەهۆی گواستنەوە. خۆی ناپارێزێ ئەبێ بە وەسیلەیەک بۆ گواستنەوەی ڤایرۆسەکە لە یەکێکەوە بۆ یەکێکی تر. لەبەرئەوە هەردووکی خراپە. ڕاستە دەستەکانت خۆش بێ. دکتۆرە کۆتا ڕێنمای خۆتمان پێ بڵێ دەربارەی ڤایرۆسی کۆرۆنا، دەربارەی ژەمی سێیەم، دەربارەی خۆپارێزیەکان بە گشتی. یەکەم، کەس نەترسێ. ئەوە لە هەمووی گرنگترە. چونکە ترس کە ترسای تەواو هەموو هەرەمەکە ئەڕوخێ. یەکەم شت نەت کەس نەترسێ ڤایرۆسێکە وەک هەر ڤایرۆسێکی تر توشەبی و چاکیشەبیتەوە لەوانەیە لێرە و لەوێش گوێتان لێبێ بڵێن ئەی ڤاکسینەکانیشی وەرگرتووە بەڵام هەر توش بۆتەوە توشەبێ بەس ئەگەر دیقەت بەی نیشانەکان زۆر زۆر لاوازترێکە لە کەسێکا کە توش ببێ و ڤاکسینەکانی یابێ لە خۆی هەر کەسێک بۆی ئەلوێ با لەمڕۆوە بڕوا ڤاکسینەکە لە خۆی بە چونکە وەسیلەیەکی زۆر باشە بۆ خۆپارێزی و بەڕاستی با لەم وەرزەشا ڕاستە ساردە بەڵام با هەواگۆڕکی ناو ماڵەکان ناو شوێنە داخراوەکان زۆر زۆر بکەین خۆمان. کە ئەچینە دەرەوە هەوایەکی پاک هەڵمژین بۆ ئەوەی بتوانین ئەو هەوایی کە لە شوێنێکی خراپە هەڵمژیوە بتوانی بەسەریا زاڵ بیت و بەرگریت بۆ دروست ببێ. ڕاستە دەسەکانت خۆش بێت زۆر زۆر سپاس لەگەڵمانا بووی ئازیزان هیوادارین کە هەمووتان ساخ و سەلامەت بن.